بینەرانی عزیزی تلەڤیزیۆنی کۆمەڵە کاتتان باش لە خزمەتتان داین بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی دیکە لە بەرنامەی مێدیا هەفتە. هەفتەی ڕابردوش بەهۆی پەرەسەندنی زیاتری پەتای کرۆنا سەردێڕی زۆربەی میدیاکان لە گۆشەکەناری دنیا قیرانی کرۆنا بوو، ئێمەش چاوێکی پێدا ئەخشێنین. دەربازبوونی زیندانیەکان لە ئێران بابەتێکی دیکە بوو کە هەفتەی ڕابردوو لە میدیاکاندا باسی زۆری لەسەر کرا و لە میدیای کۆمەڵایەتیشدا کاردانەوەی زۆری بوو. باسێک لەسەر ئەم بابەتەش ئەەکەین. دوانزەی بەمەند ساڵۆژی ڕفرەندۆمی ئەرێیانەی کۆماری ئیسلامی بوو، ئەمەش بابەتێک بوو کە لە ڕوانگەی جۆراوجۆرەوە لە میدیاکاندا کاردانەوەی هەبوو. هاوڕێمان من بۆ بینینی بەرنامەی ئەمڕۆ. هاوڕێی مهدیم کاتتان باش. زۆر سوپاس. کاک مهدی، کرۆنا خشونەتی خانگی تەشدید کردووەتەوە. ناوی بابەتێکە RFA رادیۆ فەرەنسا دایناوە و لەو بابەتەدا ئیشارە کراوە بۆ توندوتیژیانە کە لە دۆرانی کرۆنا پرەیسەندووە و قوربانیەکانیشی بگشتی ژنان و کچانن. بڵێ، ئەوە دانێ کە لەو بابەتانە کە ئێستا لە چەند ڕۆژی ڕابردوودا بەتایبەت لە میدیاکانی دەرەوە لە میدیا غەربیەکاندا دەنگدانەوەی زۆری هەبوو بۆ خشونەتی خانەگی لە دەورانی قەرەنتینەی کرۆنادا. لە فەرەنسا و لە ئەڵمان بەتایبەت باستابی زۆر بوو. ئەو جۆرە کە باس دەکەن لە فەرەنسا 30% چۆتە سەرە، لە ئەڵمان باستاب بوو، نەکاسی زۆری هەبوو. بەڵام ڕاستییەکەی ئەوەیە کە مە هەر تایبەتی فەرەنسا و ئەڵمان و ئەوروپای غەربیە ئەمریکای شمالی نیە. لە وڵاتانە بەرحەڵ بە زۆر دلیل ئەم شتانە زووتر باستا پەیدا دەکاتەوە بە دلیلی نەهادی نەبوونی حقوقی ژنان و سازمانهای دفاع لە حقوقی ژنان و جنبشای سۆسیالیستی و فێمینیستی و ئەوانە، ئەم شتانە زۆر زووتر دەنگ دەداتەوە. دەنا بە یەقین لە شوێنێکی وەکو ئێران و خاوەرمیان، وڵاتەکانی دیکەی خاوەرمیانە، لە عێراق، لە پاکستان، لە تورکیا. لە تورکیش هەر بەدەلیەوەی کە جنبشای ژنان لەوێ فعالن، لەوێش دەنگدانەوەی هەبوو. بەرحەڵەوە دانەیە کە لە ئاوارزێک کە کرۆنا لەگەڵ خۆی هێناوێتی جاتۆ فەرز کە مەسەلەن ژنانێک کە بەر لە کرۆنا بەرحەڵ هەر لەژێر ستەمدابوون و ستەمیان لێ چوو، ئێستا جیالەوەی کە ئەو ستەمانێکەوە پێشتر بوو زۆر شتی کەش پێیزافە بوو. ئیتر ئێستا ئێمە زۆر شت زۆر فاکت هەیە بۆی کە مەسەن بۆچی لە ئێستادا تەشتید بۆتەوە. خۆی سترێس و دڵەکوتێ و فشارێکەوە بۆ خەڵکی هێناوە، نیگەرانی و دڵڕاوکەیە کە کرۆنا دروست کرۆ تاسیری هەیە، کاریگەری هەیە لەسەر تەشید بوونەوەی خشونەت. مامولەن هەمیشە دائمیش ئەوڵین قوربانیانی بوحرانەکان جە ئەو بوحرانە بوحرانهای اقتصادی بێ، شەڕ بێ، نائەمنی ناو ئیجتیماعی بێ، هەمیشە دائم ئەوەڵان لە پێشدا ژنانن، منداڵانن. ئێستا شەڕوە لەر هەڵخۆ ئێمە نامانەوێت تەوجیهی بکەینەوە بە ستەمەوە دەبێت لە جیدا هەڵبستیەوە جاول لە ئێستادا بێت لە هەر شوێنێکی دیکە بێ. بەڵام دلیل لە واقعیەکی هەر ئەو وەزیەتەیە کە ئێستا بەسەر کۆمەلگادا حاکم بۆ کرۆنا، ئەو فشارە ڕەوانیانەکەوە بە تایبەت بۆ ئەخشاری کەمدەرامەد و خوارەوەی کۆمەلگای هێناوە بۆ چینی کرێکار، ئینسانی کرێکار، ئێستا ئەوانێکەوە ناچن بۆ سەرکار نیگەران و دڵەکوتەی ئایندەی خۆیان هەیە. هەموو ئەو فشارانە بە ئیزافی فشارهایەکی قەبلیش کە بووە تەشتی دەبێتەوە، ئەوانیش لە ماڵی لەسەر ماڵ و مناڵ و ئەمانی خاڵیەکەن. مە تەوجیه ناکرێت بەرحەڵ، بەڵام واقعیەتەکەی ئەوەیە. مەسەڵەن لە وڵاتێکی وەکو ئێران کە ڕژیمێکی سەرکوبگەری مەسەبیە، بە یەقین ئامار و ئەرقامەکە زۆر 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 لەوەی کەوە مەسەلەن ئەگەر لە فەرەنسا 30% بێت، لە ئەڵمان 20% بێت، لە شوێنێکی دیکە دەرسەری ئێران زۆر زۆر لەوە زیاترە، زۆر زۆر لەوە لەوانەیە ئەبعادەکەشی ئەبعادی لە فەرەنسا و لە ئەڵمان و لە ئەوروپای غەربی مەسەلەن خشونەت حتا بە لەفزی و کەلامی و بە چاولێکردنێکی نالەباریش بڵێن خشونەت لە ئێران فیزیکیش مطمئنم لەو دەورەیەدا یا هەموو کەس دەزانێت لەو دەورەیەدا تەشتید بووەتەوە. مەوزوعی ئەم بابەتێک کەەوە رادیۆ فەرەنسا داینا بوو زۆرتر ئەوانە بوو. بەرحەڵەوە لە ڕوانگەی خۆیان لە دیگەی خۆیانەوە باسیان کردبوو. زۆرتر مەوزوعی ئەم بابەتەکەەوە ئێمە باسمان لێ کرد ئەڵمان بوو، بەڵام ئیتر فەرەنسا و ئەڵمان و بەشەکانی تورکیەش لەو بابەتەدا گۆشەنگایەکی لێکرا بوو.
بەڵێ کاک مەیدی ئیندیپندینتی فارسی بابەتێکی لە ژێرناوی دنیای دوای کرۆنا چۆن ئەبێت بڵاو کردوەتەوە. نووسەری بابەتەکە لە ڕوانگەی خۆیەوە تاوتوی بارودۆخی دنیایی دوای کرۆنا کردووە. ئەوەی زەخ کردووەتەوە کە لە ئێستادا بیۆلۆژی زاڵە بەسەر ئیدۆلۆژی و تەکنۆلۆژی و هەروەها جەختی کردووە کە نیزامە دیکتاتۆریەکان لە بگشتدا چوونەوە و کنترۆڵی ئەم پەتایە لە نیزامە دیموکراتیکەکان کارامەتر بوو. ئەزانی ئێستا هەموو کەس باس لە دنیای دوێ کۆرۆناکە ڕاستەکەیەوەی بەڕاستی لە واقعیەتدا دنیا دوای تەوابوونی کۆرۆنا ئەم دنیای مانگێک لەەوە پێش نابێ، دنیای بەر لە کۆرۆنا نابێ بە زۆر دەلیل، یعنی ئێستا ئێمە کارمان باب عادی ئیقتصادی و ئەو زەرەر و زیانانی کەەوە سیستمی سەرمایەداری لێکەوتۆ ئەوانە بەکەنار ئێمە کاری ئێمە ئەوە نیە، بەڵام بەلحاز زێهنی و بەلحاز فکری ئەم کاردانەوانەی کە هەر ئێستا بوویەتی هەر لە ئەمریکا و گوتوێتی تاوەکو و چین و ئێران و ئەمانە بە یەقین، یعنی تۆ بڵێ خەڵک بیر لەوە نەکەنەوە سیستمێک کە خۆی بە سیستمی هەتاهتایی بە کۆمەڵانی خەڵک ئەناساند و خۆی بە نظامێک ئەناساند و لەبەرچاوی خەڵک خۆی وا نیشانەدا کە ئەبەدیە و هەتاهتاییە و باشترین سیستم و کارامەترین سیستمە بڵێ کەسانێک کە تا ئێستا بیریان لێ نەکردێتەوە لەو بۆلاو بیر لەوە نەکەنەوە کە ئەیکووە ساڵیانە ملیارد تا ملیارد دلار سەرفی تەسلیحات و تەبلیغات و سەرفی شەڕ و نائەمنی ئەوانە ئەکرێ، ملیاردها دلار ساڵانە سەرفی شتایە دەکەن کە هیچ ڕەبتێکی بە ئاسایش و ئەمنیەتی ئینسانەکانونی، بەڵام لە بەرابەر ڤیرووسێکی وەک کۆرۆنادا هەموان وە ئاهوناڵەکەوتون لە ئەمریکا بیمارستانەکان تەختیانێ لە فەرەنسا هەروە لە ئیسپانیا هەروە، ئەمە هەموو بارەقەن نیشاندەهەندە ئەوەیە کە ئەم سیستمە بە مەعنای واقعی هیچ ڕەبتێکی بە ڕفاه و خۆشی و خۆشببختی ئینسانەکانەوە نیە، هەموو غەمی سوود و کەڵەکەکردنی سوود و سەرۆت و سامانە هیچێکی دیکە لە هەتا لە ئێستادا مەسان تۆ چاولێکە لە وڵاتێکی وەکو ئیسپانیا و ئیتالیا تەزاد و تەناخۆزیان سیستمە چاولێ بکە، کەسانی بە ساڵاتچوو ئەوانە کەوا تەمەنیان چۆتە سەرێ قوربانییان ئەەکەن، ئەمە جنایەتە، ئەمە ینی بێڕەتبوونی ئەو سیستمە بە ژیانی ئینسانەکانەوە، دەی تۆ بڵێ خەڵک بیر لەوە نەکەنەوە، بڵێ فکر لەوە نەکەنەوە کە ئەو سیستمە ناکارامەیە، ئەو بیر لە سیستمێکی باشتر نەکەنەوە، بە یەقین نەکە لە وڵاتانی ئێمە لە ئێران و عێراق و خاوەرمیانە، بەڵکو لە هەموو شوێنێکی دنیا ئەمە تەلەنگەرێکە، تەلەنگەرێکە بۆ هەموو ئینسانێک، نەکەر بۆ ئەمانەکەوە پێشتر ڕخنایان هەبوو پێشتر منتەقلی ئەو سیستمە و بۆوانەکەوە تەواهمیشیان هەبوو بۆ سیستمە، لەبەرەوە هەموو کەس ئێستا لە ئێمەمانانەوە کە قۆڵمان هەڵماڵیەوە بۆ شەڕ لەگەڵ و دەم و دەستکایە تا کەسانی کەەوە مدافی ئەو سیستمەش بوون، هەموو باسەوە دەکەن کە نظامی سەرمایەداری دنیای ئێستا ئایستا کە کۆرۆنا زاڵ بۆ بەسەریدا و بەشێکی 1000 زۆر لە خەڵکی خسووەتە ناو قوژبنەوە دنیاکەی جیاواز دەبێ، ئەمە خەڵکانێکی زۆر کارشناس و سیاسەتمەدار و ئیدۆلۆگ و ڕاست و چە پاتون لە دیگەی خوانەوە لێکدانەوەیان بۆ کردو، بەڵام هەموو کەس باسەوە دەکات کە بە یەقین دنیای دوای کۆرۆنا ئەم دنیای ئێستا نابێت، لە دیگای ئێمەشەوە پێم وایە بەڕاستی ئەمە تەلەنگەرێکە، ئەم دنیای ئیتر ئاوانە ئەو سیستمە خۆی هیچ چارێکی نەبێزگەلەوەی کە تعدیلاتێک لەناو خۆیدا دروستکە بە هەر لە حازێکەوە، بەڵام ئەم تعدیلاتە هیچ تاثیرێکی لەسەر ژیانی لەسەر خۆشببختی و ڕفای ئینسانەکاندا نابێ، ئەم سیستمە بە هەموو مناسباتی و بە هەموو ئۆرگانی و بە پارلمانی و بە ئەرتەشی و بە هەموو نەهادەکانیەوە دەبێژێ ڕووێ، ئەو ماوەی کە زاڵ بۆ بەسەر کۆمەڵگادا بێزگە لە نەهامەتی و بەدبەختی هیچێکی دیکەی بەرمەغان نەهێناوە لەوەش خراپتر ئەبێت، دەبێت بیرێکی لێ بکرێتەوە، بیرکردنەوەش پێم وایە شۆڕش جێرانەیە، بیرکردنەوە ئەوە نیە کە لە فکری تعمیر و ئیسلاحی ئەم سیستمەدا بینجاوە لە ئێرانەوە گرتوێتی تا هەر شوێنێکی دیکەی دنیا.
کاک مهدی، ویروسی کرونا آیا لبینی خلق و باورکانیان دا فاصله درست اکاد نای بوتاریکی لبو دیسیکویا که سایتی بی بی سی داینا و باس لکردان وکانی کرونا لسر دینکان اکاد. لا بابت هل سوکوتی اسلامیکان، مسیحیکان، یهودیکان و بوداییکان سبارت با کرونا لکولینوی لسر کراوا. بله. از این دانه که دیگه لو کردانوانی که و کرونا لناو کمگا دا بویتی خوی مسئله باور دینی کانه به یقین فاصله دروز بو هل استاده فاصله دروز بو یعنی دی سنه که توبلی کسانی که تا اصلا باورمند بون باورن به دینکان بو جاولا بودای هندیکان و گفتوی تیتاو کو مسیحی و نازم باورمندن به دینی مسیح و اسلام و یهودی توبلی بیرین لو نکربیتا و اخه ای بو مالی خدا لکاب داخرا و بو نیتوانی هیچ با کرونا که بو هزاران هزار مزگود داخره و بو عیسی و مسیح و محمد و علی و نازم هیچ آن تو هیچ کاری بکن بو دست به دامنی علم و دانش و زانز بون یعنی خلق بیر رو نکن و کسانی که تا ایسا باوریم بو او خوی فاصله دروس اکایتر ایسا هر سن کسانی مذهبی کسانی باورمند یا به طیبت ملاکان و سوزانم کشیشکان و امانه حتما درو دلسته و داستانی خواهند روز دکن با خود فیلمکانی لیران بینی و آخوند های دیل دی به تمسخر و مسخر امیز و دی علم و دانش و امانه هنکا بنیشخند اگری اوانه بلام ایسا چه باورمندان چه کسانه که برحال به هر دلیل یک هشتا باوری مصابیان ما و چه اوانه که خویان پرپیادری ام دعا کوتوی و ارتجاع و اخب افتادگین هم اوانه دست بدامین علم و دانش بون کسی که کرونا اگری هیچ چاری کنی بیش گلوی که دبی خوی قرنطینه که قرنطینه شتیکی زانستیه دبی مجبور دوا درمان مصرف که مجبور افتیه با بیمارستان با ملای کرونا بگریه و قد قد بخیابن دورو هر پولیسی خواهن اگری ای خط زندانه و با سوزان باورمند یکی مصابی کرونا بگریه و با قصه علم نکر لمال بیت داری و چه با مزگوت هر لرگای مزگوت ایگرن نوی چه با مزگوت اوان فاصل دروزه که ایتر جاو هر تایبتی ایرانه تایبتی هموشونه که دنیا اما یعنی فاصله درست کردن و به معنای واقعیش فاصله درست کردن و به معنای واقعی خلق دابره و زیاتر دابره همو اوانه هر وقت چون باس من لیکر که دنیا دوی کرونا بلحاظ فکری و بلحاظ ایدئولوژیک و بلحاظ ذهنیتی خلق به نسبت مناسبت و اگرده دانه لذهنیت کن خودی دینه ایتر دین ایدئولوژی طبقه حاکمه دین بیرو باوره که سیستمی حاکم ام وضعیتی پی توجیه اکا دی کرونا هرچند لگل همو بدبختی کن و لگل همو ترس و دلهوره و نگرانی های که درستی کرو و لگل همو عوارزی که بویتی لگل همو کسانی که و لعیمه ساندو بلان لگل اوش امانه ها بو اوه که به معنی واقعی لعیران و گفتویتی تاوکو عربستانی سعودی و تاوکو عراق و امریکا و همو شونه که دنیا لبین خلق و دینکان در فاصله دروز بو واقعیت هیچ کسی نتوانه این کاری که و زیادریش قلتریش جبه تا بله کاک مهدی خود در باز کردنو حالاتن لازندانکان ایران بابت هیک دیکه بو که هفته پیشو لامیدیاکان حتی سردیر خبرکانو دویچه ویلی بابتی که بناوی شورش لازندانکان ایران و حالاتنی زیادر لهشتا کس لازندانی سقزی داناو در بازبون و خونجادانی زندانی کانی لمترسی کرونا تا توی کردوا بله ازانی وضعیتی زندانی کان لپدگانی کانیش خرابتره براستی پدگانی کان لانی کم برحال امکاناتی بیداشی زورتر لوانه شونی استراحت و نشجیه بونی سرباز فاصله زورتر بلان لزندانی کان اولا زندانی کان یران هیچ استانداردی کنی زندانک یا مثلا بندی که دبی ده نفر یا مثلا 15 نفری تی دبی 80 نفر 90 نفری تی اکن لش شرایطی عادی ده اصلا که بحرانی کرونا دروز بو فصل کند به زور بیاد به امکاناتی بیاد داشتی و این زور بی حس کم لوانه نی دی
ئەو لەلایەکەوە یعنی حتا جاران کە مەسلەی کۆرۆنا و بحرانی کۆرۆنا نەبوو زیندانەکانی ئێران هیچ ئستاندارێکی نەبوو وەزیەتی بەهداشتی و سلامەتی و تەغذیەی زیندانیەکان لەو پەڕی خراپیدا بوو ئێستا کە ئەو مەسلەیەش دروست بوو و نیگەرانیەکی جددی دروست بوو حتا لە ناو کۆمەلگادا خەڵک دەبێ خۆیان قەرەنتینە بکەن و دەبێ ئاگەیان لە سلامەتی خۆیان بێ دەی لە زیندانەکان کە خەتەرناکترین شوێنە بۆ بڵاوبوونەوەی ئەم ڤیرووسە جمهوری ئیسلامی زۆر زۆر کەمتر خەمە لەبەرەوە زیندانی حەقێتی حەقێتی کە دفاع بکە لە سلامەتی خۆی لە ژیانی خۆی حەیات حەقی هەموو ئینسانێکە جمهوری ئیسلامی و حەقە بە ڕەسمیەت ناناسێ مادام جمهوری ئیسلامی هیچ ئەو حەقە بە ڕەسمیەت ناناسێ شۆڕش حەقی زیندانیەکانە هەڵاتن حەقی زیندانیەکانە حەقیانەکە بۆ دەرباز بوون لە کۆرۆنا بۆ مەحفوظکردنی ژیانی خۆیان شۆڕش بکەن و لە زیندان هەڵبێن ئەمە ئەو حەقەیە کە پێم وایە هەموو کەسێک بە ڕەسمیەتیان ناسیەوە ئەبێ پشتیوانیشیان لێ بکرێت دەبێ یارمەتی بدێن لەرحەڵ شۆڕش و هەڵاتن لە زیندان حەقی ئێستای زیندانیەکانە حەق خۆیانە بۆ دفاع لە ژیان لە سلامەتی ژیانی خۆیان شۆڕش بکەن یاوی کە جمهوری ئیسلامی دەبێ ئیمکانی فەراهم بکا کە حەدی ئەقەل تا کۆرۆنا تەواو بێ بچنەوە ماڵ و حاڵی خۆیان یاوی کە دەبێ لەوێ ئیمکاناتی ڕفاهی تەواو کە ماڵ ئیمکات تامین بکات کە مطلقاً ئەم ئیمکانە فراهەم نابێ و ئیمکانە جمهوری ئیسلامی هیچ وەخت فراهەمی ناکا لەبەرەوە بیرکردنەوە لە شۆڕش و بیرکردنەوە لە هەڵاتن لە زیندان حەقی هەموو زیندانیەکە کاک مەهدی دوانزێ بەهمەن ساڕۆژی ڕفراندۆمی ئارەیانە بە کۆماری ئیسلامی بوو مێدیاکانی کۆماری ئیسلامی ساڵیانە بە کەپکەبە و دەبدەبە و باس لەو ڕۆژە دەکەن و وەک ڕۆژێکی مێژوویی کە کۆماری ئیسلامی لەلای خەڵکەوە مەشروعیەتی پێدراوە باسی لێکەن خەبەر ئەنلاین نووسراوێکی سادق زیبا کەلامی لەژێر ناوی ئایا ئێرانیەکان لە دوانزەی فەروەردینی 58 کۆماری ئیسلامیان دەناسیدانەوە سادق زیبا کرام لەو ئیقتسادان نازان پێڵێن ئیقتسادانیاتێ لەوانەیە کە بە هەموو جۆرێک مەشروعیەت ئەکرێتەوە بۆ جمهوری ئیسلامی لەوانەیە کە بە هەموو شێوازێک هەوڵ ئەدا جمهوری ئیسلامی مەقبول نیشاندا لای کۆمەڵانی خەڵک لەو نووسراوەیەشدا لە سەرەتاوە تا ئینتها باسی لەوە کردووە کە جمهوری ئیسلامی هەر لە سەرەتاوە لە ساڵی 58 بەرعکسیەوەی کە خەڵک ئەڵێن جمهوری ئیسلامی جمهوری ئیسلامیە نەناسیەوە هەروە چۆن ڕایان پێدا و ئەو لەو نووسراوەیدا باسی لەوە کردووە کە بەرعکس خەڵک هەم زانیانە کە چیان ناوێت هەم زانیانە کە چیان دەوێت لەبەر ئەوە ئاگاهانە چۆن ڕایان بە جمهوری ئیسلامی داوە لە حەڵکداوە درۆیەکی زۆر گەورەیە بەڕاستی ئەوە تەحریفی تاریخە ئەوە واقعیتێکە کە نەک ئێمە هەموو خەڵکی دنیا و خەڵکی ئێرانی ئەیزانن قابل لە خەڵکی ئێران بیانزانی وایە جمهوری ئیسلامی ئەو حیوانە دڕندەیە بچن ڕێی پێبدەن بە یەقیننە خەڵکی ئێران لە ساڵی 1958 هەستان شۆڕشیان کرد ئینقلابیان کرد دەشت بە دەم و دەستگای پاشایەتی بۆی کە ئاسایی شوڕفا و ئەمنیەت بەرمەغان بێنن بۆی کە لە چنگ زوڵم و زۆر و جنایەت و تاڵان و بڕۆ نەجاتیان ببێ دەی قابی لە بچن ڕژیمێکی دڕندەتر لەو بێنە سەرکار معلومە ناجا هەموو ئەوانە بە تەبلیغات و بە تەحریفی واقعیات و بۆ شتانەکرا جمهوری ئیسلامی لە دەستپێکی ئینقلابی 1958ەوە وردە وردە بە پشتیوانی و بە ئیمکاناتی کەوا غەربیەکان بۆیان تەرخان کرد دەستیان کرد بە بەلاڕێدابردنی ئینقلابێک کە واقعی بوو ئینقلابێک کە ڕاستەقینە بوو لە قوڵای دڵی کۆمەلگاوە هەڵقوڵا بوو هەموو ئەوانە بۆی کە ئینقلابەکە ئەو مەسیرە واقعی خۆی تینەکە بەر هەموو ئەوانە بۆی کە ئینقلابی ئێران بەرەو مەسیرێکی ئازادی خوازان و دیموکراتیک حەرەکردنەکە هاتن ئەم جانەوەرانیان لە خەڵکی ئێران بەردا خومەینیان وەکو کەسێک کە ئاکسەکەی لە مانگدا بینراوە وەک مەلایەکی لیبرال و مەلایەکی ئازادی خواز بە خەڵکیان معرفی کرد ئیسلام و ئیسلامیەت و دواتر جمهوری ئیسلامی وەکو سیستمێکەوە ئازادی و ڕفا و خۆشببختی بەرمەغاندێنێ خومەینی باسی لەوە دەکرد کە لەگەڵ ئازادی ژنان مشکلێکی نیە لەگەڵ بەرابری ژنان مشکلێکی نیە خومەینی باسی لەوە کرد و کە حتا کۆمونیستەکانیش ئەتوانن فعالیەتی ئازادیان هەبێ دەی بۆ حقوقبازی و کڵاوبەرداریانە تعدادی لە خەڵکیان
فریودا تازە ئەوان باس لە 98 دەرسە دەکەن. ئەوە درویەکی زۆر زۆر واقعی. ئەوڵان تو هەر چاو لە لەو ئاماری خۆیان کە هەر هەر مسان هەموو ئۆشتانی کە ئەوان ئێڵێ نەگە بڵین ڕاستەکە سە دەرسە درویە حتا ئەوانش لە نظر بگرین و ئامارە درویە. تەواوی خەک کوردستان ئەم ڕفرەندۆمی تحریم کرد. لە کوردستان هیچ وەخت جمهوری ئیسلامی جێگە ڕێگەی نەبوو لە بەشێکی یەکجار زۆر لە چەپەکانە و ڕفرەندۆمیان تحریم کرد. یعنی ئەو 98 دەرسە دەیەوان حتا بە پێ و ئینانی خۆیان ڕاست نیە واقعی نیە. تازە بە فەرز ئەوان لە نەتیجەی هەموو تەبلیغات و تەحریفات و کڵاوبەرداری و حەقەبازی توانیان ڕفرەندۆمێکی کەزایی بەسەر خەڵکی ئێراندا تەحمیل بکەن و بە ئاریانە جمهوری ئیسلامی خەڵکیان بردە پای سندوقەکان و نەهایەتەن بە حەقەبازی ئەو ڕێیان هێنا دەرێت. دەی ئێستا چی؟ ئێستا دوای 40 ساڵی تر وەڵام ئەو نەسلە کە فریویان خوارد بوو تەواو بوو. ئێستا ئەو نەسلە هیچ تەجروبەیەکیان لە ئینقلابی 57 نیە. ئێستا ئەم نەسلە جمهوری ئیسلامی بەو واقعیەتانەی ئێستاوە بین بە زوڵم و زۆر، بە جنایەت، بە کوشت و کوشتار. ئەگەر کوشتارەکانی ساڵی 60 و 67 وانەشیان نەبینی بێ، ئێستا ئیتر جنایەت ڕۆژانە لەبەرچاوی خۆیان ئەخوڵقێ. ڕۆژانە زوڵم و زۆر و ستەم و سەرکوب ئەبینن. ئەگەر جمهوری ئیسلامی ساڵی 57ش لە نەتیجەی هەر شتێکدا هاتبێتە سەرکار، لە نەتیجەی سەرکوب، لە نەتیجەی تەحمیق، لە نەتیجەی فریودان، لە نەتیجەی شکستی ئینقلابی 57 و ئێمەمانان لە بیرمان نەبێ، بەڵام خۆ ئێستا بەچاوی خۆمان ئەیبینین ئیتر. جمهوری ئیسلامی ئێستا لە هیچ کەسی شاراوە نییە. جمهوری ئیسلامی ئێستا لەگەڵ ساڵی 57 زۆر زۆر دڕندەتر و خراپتریشە. لەبەرەوەی سادقی زیبا کەلام و هەر کەسێکی دیکار، ئوستادێکی دانیشگا، هەر کەسێک لە هەر قالبێکدا بێ مەشروعیەت بکرێتەوە بۆ جمهوری ئیسلامی، بێ ئابرو بۆ جمهوری ئیسلامی بکرێت، ئابروو خۆیە چێ؟ ئەویش دەبێتە شەریکی جورمی هەموو جینایەتەکانی ئەو ڕژیمە. جا بە ئوستادی دانیشگانە بێ و هەرچێکی دیکە، هەشتێکی دیکە بێ. ئەمە شەرمەزاری بۆ کەسێک کە لە شوێنێکی وەکو دانیشگا دێ قسەی ئاوا ئەکات، دێ مەشروعیەت ئەدات بۆ جمهوری ئیسلامی، دێ باس لەوە ئەکات کە جمهوری ئیسلامی مەشروعیەتی هەیە و خەڵک ئاگاهانە ڕێیان پێداوە. دەی ئێستا چی؟ ئێستا چی؟ خۆ ئێستا لەبەر چاوی خۆت ڕۆژانە خەڵک بە ئەکات، بە برسێتی، بە بێکاری، بە خۆکوشتن، بە تەقەی مزدورانیان لە کۆڵبەران، لە زیندانەکان خەڵک ئەکوژرێن، خەڵک لە ناو ئەچن. لەبەرەوەیە تر کەسانی ئەوە کە نان بە نرخی ڕووسخۆرن وەکو گوڵابە ڕۆژە هەر ساعتی ڕوویان لە شوێنەکە، بە یەقین ئەمە ئەگەر سیستمێکی دیکە بێتە سەرکار، کەسانی ئەوە ڕوواکەنە شوێنێکی دیکە. بەڵام بە یەقین ئێمەمانانیش ئەوانان لە قبول ناکەین. ئەگە ئوستای دانیشگا بێ یا هەر شتێکی دیکە بێ لە هەر مۆقعیتێکدا بێ، ئەمانە دەبێ هین بدەن، دەبێ تەوزیح بکە ئەو دەمە نەزر لەبارەی ئەدامی ئەم کەسانەوە چی بووە، نەزر لەبارەی کوشتاری ئابان و دەی و ئەوانە چی بوو، نەزر لەبارەی کوشتاری خەڵکی کوردستانەوە چی بووە، نەزر لەبارەی ئەدامەکانەوە چی بوو. ئێستا مەشروعیەتی پێداییتر تۆ مەشروعیەت دەی بە جمهوری ئیسلامی، مەشروعیەت دەی بە هەموو کارە جنایەتکارەکانیشی ئیتر. دەیەودەم دەبێت هین بداتەوەی تر، دەبێت بەرحاڵ دەبێت خەڵک داوای لێ بکەن ئیتر. ئەگەر جادادگایی بێ پێم وایە دەبێت یەخەیان بگری، دەبڵێ کاکە شەرم بکە. کاگمێ دیهاتینە کۆتایی بابەتەکانمان، ئەگەر خۆت قسە و باسێک دەست لەسەر هەر بابەتێک فەرموو. زۆر سپاس، دەست خۆش بێت. سپاس. بینەرانی ئازیزی تەلەڤیزیۆنی کۆمەڵە، بەم جۆرە بە کۆتایی بەرنامەی مێدیای هەفتە گەیشتین. بە هیوای ئەوەی کە جێگەی ڕەزامەندیتان بووبێت و تا بە یەکگرتنەوەیەکی دیکە هەر شاد و سلامەت بن. ماڵەوە.